ئەلکترۆیە ئەوەی کە لە فیلمی سپایدەرمان، لە فیلمی سپایدەرمان بەشداری کە ئەلکترۆ ئەو بوو. زەمات وەڵا گیر بوو. قتیلەکان، زەماتی قتیلەکان ئێستا ئێمە. کور. سرعتی مەستۆ پیای. زەماعە بە خۆم بە خۆیان فشەم پێ. سلۆ سلۆ، بەخێر بێن ڕایان بە ڤیدیۆکی لە چەناڵەکەم، چەناڵی مەبەستکینگ. ئەمن ناو مەبەستەوەش ناوی. یەکەم جارە ژیانم ئەمنی نایتە ناو ڤلۆگ. وەڵا من یەکەم جاریشە لە 2022 ڤلۆگی دەکەم. ئەم ها ڤلۆگ منە دەکەی کاکە، بەخۆی جەماعەتی. یەکەم جارە ناو ڤیدیۆی بریزە دەکەین بە ڤلۆگ. سڵاو ڕێز لە بۆ بینەرانی کاک مەبەست، مەبەست لامۆ غرێز ناو گەلە زۆر. زۆرە مەبەست ناو زۆر زۆر. خۆشەویستیم بۆتان، هیوادارم ڤیدیۆش خۆش بێ، ڤلۆگش خۆش بێ. چینە شوێن بزانین چی تێدایە؟ با بڕۆین. کاکە جان ئەو شوێنەکەیە، مۆزەخانەی ئیلوژن، ئیلوژن میوزیەم. ئەوە ژووری ئیسکەیپ ڕوومەکەش تری چ دایە؟ بە بزانین چییە؟ با بڕۆین. زۆر دڵخۆش. زۆر دڵخۆش. بەڵام هەموو دڵخۆشە، دڵخۆش نییە. ڕێگرم. خۆ گوتم با فڕەش پێ دەم، دڵخۆش دووبارە. ئێوە نازانم چییە. نانە بەس ناتم شەشی دەکەن. ئەوە ئەوە ڕەشەکە پەنیر دەدەم. قەدەر شخصیت بووە. قەڵە کەسکە. قەڵە گرین. قەڵە گرین. عکس کە. گرگ ئەوە ڕێوی. ڕێویە پەنیرەکە زرێ. زین کامە ڕێویە؟ کابرای مۆلی. من کابرای مۆلی دەکەم، دەی بۆم بێنن پارەکەم، با ماڵتان تاریک نەکەم. چاوەڕێ. ئەو دەستی تی، ئەوە زیب پێگرتی. ئەمی شۆکای ترە. ئەوە ڕسمی سەگە چییە؟ جەماعەت. غير عكس كذا. وڵای ئەو جوانە. ئەو پشیلەکە. وڵای ئەو جوانە. ئەو کابرایەک اطلاعاتی لەسەر کابرای ڕسمی دۆلاری نییە، 100 دۆلاری؟ نا. پێدەچی وەنیە؟ وەک چارلی چاپلن بە بێسمێلە ئەوە کەسی کاتێکی. پێچیەوەی لە ببینی. عکسکینەوە؟ والله توقع نەدەکرد. ئەو کرا کوشتە منی. ئەوە دیزاینەکەیە تاوەکو هەردوو لرسم بەزا بۆ ڕیباتێکی بیتی عینەشی وڵی بژی. ئەو گەورەترینەوە. نا ئەوە گەورەترینەوە. ئەتو هەڵبژێ ئەی یان بی. يلا أحسن درم بي گەورەترە. بی گەورەترە. بی گەورەترە؟ دەو تۆپەی لەسەدان. ئەندازا مەوزوعەکە چییە؟ ئێ. چەند گەورەترە ئێستا؟ هیچیان. وشیەکە. دوورە با ئەم تێستە بکەم. ئەم تێستە تێستە بکەم. وەرە، ئەم تێستە بکەم، تێستە بکەم. وەرە کاشی بکەم. یەڵا تانیان گەورەترن دەی. ئۆکەی یەکە. بۆ چییە؟ گوتم بە دارەکەی تاخەوە. ئێوە تەواو، ئەوە دووگەی. نا، ڕاستە. ڕاستە، بایە. ئەرا، دەی، ئەوە ئاسان، بەس بۆ قوڕە بوو. ئەوە تازە پرسیم لێیان، گوتیان ئەوە ئەگەر بچیت ناستنەوە ئێرە. بەڕای بووە، پێش ئەوەی دەستی لێ بدەین. ئەوە دەشتێت؟ ئەگەر بخێنێ. دەچی ناشتێت. نا، بە جدی؟ یعنی زۆر، زۆر بە سیقەوە قسەی دەکەی؟ بەزی جەماعەت زۆر زۆر سەیرە. جەماعەت من هیچ نەشم دیدی. ها، بە خۆم سەر، یعنی شارەزای من سەر. ئەوە تو لەگەر تێسلا ئیشت کردی، بە خۆم، یعنی ئەو بە خۆی ئەزای بە فکری و جێی ئەم نووسم کرد، یعنی بەس پارەم نەبوو، تەواو. جوانە، دەست خۆش. جەماعەت، ئەوە حتا ئێستا لەو پارتەی ئەو لە هەمیان جوانترە. ئەو مادەشی مغناتیسیە. ئەوە تو بەچە؟ بە جدی. سیەوە. ئەوە شلی مغناتیسیە ئەوە لە جەماعەت. خۆم نایبەمەوە بارێ. لە نابردرێ. وەڵای شتێکی زۆر زۆر عەجیبە. نایبەمەوە. فکرێکی فیزیایی. وەرە. ڕام کەکە، ڕا، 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 لێ بێزار نەبی، ما. وەرە تەماشا. نا، ئەزەر ئێستا پێ بکەیت. وەڵای شتێکی عەجیبە. ئەوە ئەلکترۆیە، ئەوەی کە لە فیلمی سپایدەرمان، لە فیلمی سپایدەرمان بەشداری کە ئەلکترۆ ئەوە بوو. شۆکەرەوە بوون. بە جدی، یعنی فکرێکی زۆر زۆر عەجیبە. دەست لێ دەست دەدە. دەست دەدە. ئەها. تەمام. بە دوای دەستم دەکەی ئەو کارەوە. نەمردم بوو، نەمردم کاوەرە، بوو، پیای پەنجە، کارەوە. پەنجە لێک دێنێتە. ڤڕ. شێت ژێرەوەکە. ئەگەر من سەر سەری گەیشتم، ئەوە دەست سەریان خۆت وایە. وەڵای جەماعەت، ئەوە بیتە پرسیار لەمە. زۆر زۆرش بیتە پرسیار. ئەم گۆ زەی بڕیار کوردیارە، دەدەن. زەی کوردیارە، سلۆ مۆشنی پێ بکەین. سلۆ مۆشنی پێ بکەین. سلۆ مۆشن. جەماعەت، ئەمن پێش بێ سلۆ مۆشنی پێ بکەم، پێم بڵێن ئەو ئاوە دەستە خواریان دەستە سەر. باشە؟ دەستە سلۆ مۆشنی پێ دەستە سلۆ مۆشنیش پێ بکەین. جەماعەت، ئەمن لۆم کردنە سلۆ مۆشن، باشە؟ بەس تاوەکو ئێستا منیش نەمزانی هیچی. نەمازانی کاکە. ئەوە فێڵی تێدا ناگرێت. بەس ئەوە عەجیبە. شەشی فیزیایی زۆر زۆر عەجیبە. کاکە محەممەد، ئەوە لێرە، شتێکیان پێ گوتمەوە، هەندێک چاڵنج و شتە. باشە؟ هەندێک هەندێک بابەت شت داندرا دەرێ ڕێکی بێخە. باشە بزانم تۆ تان ڕێکی بێخی هەم دەمر. بەرە شتێک لە خراپ بکات بەر بخۆ ڕێک بێ. وەرێرە وەرێرە. دەڵێت دەرە سێگۆشی دروستکە یان ئەستێرە دروستکە. ناوەڵەوە هەڕەمەی دروستکە. ئێ سێگۆشیان ئەوە. جمع هنا ئەوێ وادێکە ئەوەش ئەوە ئەوەش ئەوە ئەو زۆر زۆر مهمە ئەو یەکێ لە هەسارەکان بەس دەزای ئێستا نەدۆزرایتەوە کەس نازای نای ئەوە شتێکی وەزی یعنی ڕاقی جێ خۆی دانەوە جێ خۆی دانەوە دەی کاکە دەی کاکە بخۆتان هاتن خۆتان زانست توش دەکەن کەیف خۆتان. ئەگەر کەسێک هاتە ئێرە تانی وەی چاکاتن با بە ڤیدیۆ لۆ بنێری باشە ئەزە زان پێتان دەگریان. جەماعە زۆر بەتان دەڵێ محەممەد کوردە لە زمان نییە با دەرناچی با دەرناچی برام پێم ناکرێ لەگەڵ برام هیچ کەی نا حەریش بۆ بێ وەرە وەرە نا نا وەرە زۆر گەورەی بەس تەماشای محەممەد نموری نیشتانی تەماشاش کرد. ئەوە زۆر زۆر ترسناکە جەماعەت. ئەوان شتانی دەزانیم لە داهاتوو شتەکەم لێ دەرەچی تەماشام دەکەن. بەس تەماشا کامێرە دەکەم سلایش ناکەم. سلۆ برێ سلۆ. ئەمن تەنها ڕەنگەکە بڵێ باشە. ڕەنگەکە یاڵا کەسک کەسک پرتەقالی سوور کەسک سوور پرتەقالی شین زەرد کەسک ڕەش ڕەش سوور پرتەقالی زەرد وڵای دۆڕا دۆڕا. بەس باش بووی. زۆر باش وەرە محەممەد تاکەوە زام چێ زوو دەزانم. پرتەقالی زەرد زەرد سەوز پرتەقالی سوور سەوز شین ڕەش زەرد شین ڕەش ڕەش سوور بەس باش بووی. ئەمە زیاتر میان ئەو. نا نا تو باش. خۆمان پێمان دەگرێت. ئەمە خۆمان پێمان دەگرێت برا. ئەوانە ئەوە عەرەبی شتێ دا ئینگلیش شتێ داوانی کە کوردی نازان بەس تان کوردی نزان عیب. بەحسا ژیرەکە. زەمان چاوە تێک دەدا زانی شەشی زۆر زۆر عەجیبە. وەی لە ڕاستیش زانین کووە؟ ئافەرم کەوەرەوە. جەماعەت دەچین ژوورێکی زۆر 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 خەتەر. هەلا برا بۆ چەند نەفرن؟ کام محەممەد؟ ئەتوانین بچیە لای من؟ نا بڕۆ بڕۆ ژوورێک. ئێرە بڕۆ لای من. نا بڕۆ ژوورێ. دەوام بەزی زۆر زۆر عەجیبە ها. سەر دەسوڕێ. برا ئەو ژوورەشی زۆر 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 جیاوازە بەزدی. با بچینە دەرەوە تا سەرمان نەسوڕێ. زوو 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 لاکە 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 بڕۆ بڕۆ. زۆر زۆر سەر دەسوڕێ. بە زەمان دەڵێن ئەو ژوورە پێ دەڵێن بە کوردەکە لێرە خراپترە. لە میرۆ مێز. مەزەڕانە هەبوو فیلمی مەزەڕانە. سەرسوڕهێنەرە شانزە میرۆ یعنی ئاوێنە. ئەوڕۆ شێت دەبین بەس دەی. دەیەکو فێرکاری چ؟ فێرکاری دەست پێشە دەست. لۆ پەردێ چ ژۆ لۆ پەردێ بچ پێ دەرێ. خواحافیز کاکم بە. سەماعەت. یەک دەقە. نا ئێرە نییە. باوەسە. کاکە. ئەولێ. کا؟ ئەولێ. بەخوا ناوێرم بڕۆم. What the fuck? زەمات وەڵا گیر بوو. دەی. جەماعەت. ئەو پەردەکە دیارە جەماعەت، پەردەکە لێرە دیارە. پەردەکە واز لێبین. بخە خوارێ. دیقە خوارێ وەرنەگەر. وەرنەگەر. نا پەردەکە دیارە جەماعەت، دیار لەو پەردەکە دەچین. فێڵەکە دەست خۆش. دەست خۆش کاک محەممەد، فێڵەکە. کاکە مێنێرە، وەڵای بەس. ئارا، پەرد، پەرد، پەردە، پەردەم دیت، پەردەم دیت. ئەوەتە. ئەوەتە. ئەوە، دەی، دەی. ئەوە ناوی، دەبی بۆ ها بچینەوە ژۆر، دەبی بۆ ها بچینەوە دەرێ کاکە. ڕاستە. ئەمە هیچ خۆمان نادەین. کە؟ جەماعەت، ئەو نییە. نا، ئەوە نییە کاکە. برارۆ. بۆ چییە؟ ها پەردە دیار دیسان. ئێ، نا، ئەو پەردەیە. ڕاو، ڕاو، ڕاو. حەفظە نەسەر. نا، نا، یەک دەقە. پەردە لێرە دیارە، بەس پەردە شێر دیارە. ئەو پەردە شێر دیارە. سەماعەت. وەرە جەماعە، وەرە فریامان بکەن. ئەرێ وەڵا، ئەرێ وەڵا هاتینە دەرێ. ئەرێ وەڵا. وەکوو؟ بە قورئان نازانم. مەسەلەکەیە. دەڵێ نمونە زۆر بی. ئەوە ڕەنگ ئەوەیە. جەماعەت، ئەوە کورسی شتە، بەس دەترسێم دانیشم لەسەر ئێوەش فێڵ و شت بی. سیقەم بێنە نییە. جەماعەت، ئەوە من، ئەوە حەزم خۆم بۆ کۆن بێ. ئەوەش کاک محەممەدە. کاک محەممەد لێرە، بێزەحمەت. ئەوەش سویش. لێ ڕاو، سویش کە بەس ڕاو. خۆم دادەنیشم. پاشە کێ؟ کی پاشە کێ؟ ها. لای برا، زۆر گەورەیە. زۆر زۆر گەورەیە. باو شت بێ، باو شت. ئێستا گۆشە جەماعەت ماسۆنەکان هەموو لێرەن. ئیلومیناتی کۆنفیرمن لە ئێستا. تابرە. یوتیوب ڤیدیۆی پێ خۆش دەی، مالەمە لێ. بەڵام ئێرە. وەڵا بۆ چاروەش. ئەدی ئێستا ئەوە ناوی دەنیسێ، ئەو لای ئیلومیناتی و. ئەوە؟ ماسۆنەکانی باشماخی؟ ئەوە چوار گۆشە بە چ دەست پێ دەکەوە؟ چوار لومیناتی. نا، نا، ماسۆنەکانی باشماخی ئەوە دەگونجێ لەبەر. ماسۆنەکانی باشماخی چوار گۆشە. تابرە. ئازاد شت. وەڵای بەزی ئەوە نازم. ئۆ، وەرە، وەرە، ئاوێنانە. ما زۆر درێژم لێرە. ئۆکەی، ئۆکەی، ئۆکەی. ئەرێ، کەس لە کەس تێناکەوە. پێم دەکرێت برێ. دەرێ کریستیانۆ تۆپم لێ بڕێ. زەمان لێرە زۆر درێژە. ئێ. وی. باریکم، باریکم. وە لێ دەبی لێ ڕاوەستی. برا ڕۆ. ستم شەو. زۆر قەڵەم زەمان لێرە. ئێ. هیچ ئەوە چی نییە. مەبەقتە. بینە جەماعەتی قتیلەکان. جەماعەتی قتیلەکان ئێستا ئێمە. هەلا. ئەوە پێم بڵێن لە کۆمێنت. چە بڵێن؟ جەماعە ئایفۆنم کڕی دەزانم. ئەوە چەند ئاوێن، ئەوە چەند گوڵۆپە و چەند قادرمەی تێدایە. کۆمێنت بەشدار بن، ئێتر بە خۆتان دەزانن. یان چی چەند کەسی زیرەکمان تێدایە، ها؟ عەبقەری ئەو شتانە. قادرمانە ئینفینیتی نییە. قادرمەکە ئینفینیتی نییە؟ تاکید ئینفینیتی نییە؟ برا تەماشا ئاوێنێکمان دە. خۆ بە پیا دەزانی، برا تەماشا ئاوێنێک. بێزانە بێ نمونەی خۆت؟ کارسمەکەم بگە لە ناو ڤیدیۆ. جوێ لە منە؟ لە ناو ڤیدیۆ. جوێ لە منە؟ لە ناو ڤیدیۆ. نا، حەزم نییە، جوێ لە منە؟ نا. جەماعە دەڵێ لێرە بڕۆنە ژۆرێ و لێرە وەرنە دەرێ. بەزە من سیخەم پێی نییە. کەوەر، کەوەر، جەماعە دەڵێ کەوەر و یعنی؟ ئینفینیتی ئەوە. نووسراش ئینفینیتی. زام ئەو گڵۆپەیە تەنێ دووبارە دەبێتەوە لەو لای. بۆ فکری. باش بوو، من سەری خۆم لێ نەدازانی. زۆر مشکلە دەبوو. یان جوڵێنی، ئەو یان زووتر ڕادەوەستی. ئەو هۆکار چییە؟ ئێ، ئەم لێ دەپرسم. ئەوە من ناچی چی پێ بێ؟ ئەلا زانی، بە خۆم دەزانم. ئەوانە جوانم نییە؟ هەر دەڵێن هێزت نییە. پێم دەکرێ یان نا؟ پێم دەکرێ یان نا؟ ها؟ پێت دەکرێ، برا. برا ڕۆ. ئەوە چییە؟ جەماعەت. کوڕە زۆر مشکلەیە. کورە، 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 کورە. سرعتی مەستەوە، پیاوی زۆر بە. ئاسان دەسڕی وەڵا. بەڕاستەوە، ئەتیف. بەس ئەو ژێرە. لە جەماعەتە بە خۆم، بە خۆیان فشەم پێ دەیان. یاڵ. ناکە بم گرە. ئەوە کی و کوینەکەدان بوو؟ کا دەرێ. ناچی دەرێ، ناخوڕە بەسەری. ناچی دەرێ تا؟ ئەلێ. بەس کەس ناخوا من پارشێ و فتار شتی نەکرێمە. هەتم فعلی قوربەز لە خۆت دێ. تەواو سپاس مەمنون. سیقەم نیە لێرە بێت ئاڵات. پێت ناکرێ لێم نایە بەس پێت ناکرێ نا بترسە ناخۆن خەڵک ناخۆن کاکە جەماعەتەوە دەترسێ بیخۆن. چ لە تو کردووە ئاخی مەقاتل جەماعەت ئەمڕۆ کۆبوونەوەیەکی زۆر زۆر تایبەت دەکەین بێکەوە. هیوادارم کۆبوونەوەیەکی بە سوود بێ لەگەڵ یەکتر. ئەو قسانی لێرە دەیکەین سوودی هەبێ لە بەداهاتوو. قسانی دەیکەین دەیکەم دەیکەین نا فەکرت نییە. جەماعەت ئەو ژوورە زۆر زۆر تایبەتە، زۆر زۆر جیاوازە، بەڵام من ئەوەی هەمووتان پێشان نادەم. باشە سێ ژووری escape room هەیە. ئەوەی فیلمی escape ئەوەی ژوور یەکەمە، ژوور یەکەمە ئاسانترین ژوورە. باشە ئەوەی فیلمی escape room ی دیتبی دەزانین کە مەوزوعەکە چییە. لێرە خاتون لە ماشەڕە دەکە زانی ئەو ژوورە چۆنە؟ ئەوە دەکە ژووری ئەوەی fantastic adventure، ئەوە لە سێ مەرحەلان پێک دێ. ئەو ژوورە حالە ئێستا لێرە مەرحەلە یەکەمە. لەو ژوورە کلیلەک هەیە، کلیلی ئەو دەرکەیە، ئەو مەرحەلەی دووەم ئەو دەرکە دەبێ ئەو کلیلەی ببینیەوە لەو ژوورە شادیتمانەوە کە دیتۆ دەچێ مەرحەلەی دووەم. لێ دەرش هەندێک لغز هەیە، لغزەکان دەبینیەوە دەچێ مەرحەلەی سێیەم. یعنی لێرە دەبێ کلیلەکەی ببینیەوە هەتاوەکو بچی بەو دەرگای بچێ مەرحەلەی دووەم. جوان. جەماعەت ئێرە ژووری دووەمە لە دەرگای هاتنە دەرێ جەماعەت. ئەو ژوورە کلیلەکە دیتەوە ئەو ژوورەی دەبینی. باشە لەو ژوورەش ژوورێکی هەموو زەخرەفە و شتە هیچ تێدانێ، تەنها شەترەنج تێدایە. بەو شەترەنجانە نازانم دەگەمەی دەکەی نازم سەکەی دەبێ کلیلی دووەم ببینیەوە. ئەوە کلیلی دووەم. دەتکوژن بەڕاستی، ئەوە فیلمەکەی. ئای دەتکوژن. جەماعەت ئێرە ژووری سێمە، ئەو ژوورە پێی دەڵێن hospital room. وایە؟ مختبەرە، بەس بۆنی ئەوەی لێ دێ، مختبەر و دوو خەسخانە و شتانی لێ دێ. ژووری سێمە دەبی ژووری سێم تەواو کەی تاوەکو نا دەبی دەرباز بێت. هاتی مەمنون بە دەرباز بێت. خۆش دەبوو دەرکەیان کرد لە بابیان وت بە پاشی نای بشێت ئەو ژووری ئەو دەکەی. ئەوەش جوان. وەڵا بێت خۆش. ئێستا کەس نابینتەوە، بەس جەماعەت ئەوەی خۆی لێ ڕانابینێت. بەس تاکید مزیرەک نا. جەماعەت ئەوەی ئەو سێ ژوورەی دیتان، ئەو سێ ژوورە هەموو یەک level بوو، هەموو یەک level بوو. باشە ئێستا ئەو ژوورەی دەیبینێ، ئەو ژوورە ها ئەوە لێرە، ئەوە level ی دووەمە. level ی دووەم یەک ژوورە، مادەم یەک ژوورە یانی قورسترە لە چاو سێ ژوورەکەی دیکە. تێدەگەن؟ ئەوە level ی دووەم. ئێستا level ی سێشتان پێشان دەم و ئەدەی؟ ئەو سزنەکەیە دانێ؟ ئەو شێت، ئەو شێت. خەتەرە، خەتەرە زۆر. بڕۆ، بڕۆ. هەرەوەی ئێرە، هەر ئەو مۆبایلەکە ئێرە. ها. دێ. دێ، دێ، دێ. ئەوە. جەماعەت، یعنی ئەوە room ی دووەم بوو. جەماعەت، ئەتە room ی دووەم تەنها دوو لە بۆ پێنج نەفەر دەبیتن، شێست دقە تاخیر دەبی، شێست دقە. یەک شت هەیە، یەک شت هەیە. سێ جار، سێ جار لە بۆ تێ دوعای یارمەتی بکەی. شتێک یاری شێ بکەی خۆتە. تێبینیشیان پێ گوتین. لێرە ئەگەر گیر بووی نەتزانی، یەک جارێ دێت یارمەتی دەدا. سێ جار بۆ تێت. جاری کۆتایی نییە. دەی بەخۆ لێرە دەرباز بی. دەی بەخۆ لێرە دەرباز بی. کلیلی دەرکەی لە پشت ئەو دارەیە، دەبێ ئەو چاپ قفلەی بکەیەوە بە ئەوەی خەت ڕزگار. تەماژووری سێمی زۆر زۆر ترسناکە، گەورەیە بە زۆر زۆر ترسناکە، تاریک تاریکە. ئەوە ڕوومی سێمە. شتەکانتان پێ ناڵێم، ئێستا ئەمە بە خۆمان بەشدار دەبین، بە خۆمان گەمەکەی دەکەین. جەماعەت، ئەمە لە خۆمان ئێستا گەمەکەی دەکەین بە خۆمان، بزانین دەرەچین یان نا. خۆم دوای پێتان دەڵێم دەرچوم یان نا، بەس پێتان ناڵێم کووە، کیف خۆتانم، حەقم نییە. وەزانم سێ جاری ژێرە هەیە داوای یارمەتیکەی، سێ یارمەتی هەیە، سێ جار داوای یارمەتیکەی، جاری چارەم نییە. لێرە جویر دەبی، کیف خۆتە. ئەجە وەرن تاقیکەنەوە بزانم کێ لە خۆی ڕادەبینی بیکات. پیرۆزە. زۆر زۆر باش. هەر زۆر زۆر. هات لە کۆتایی هاتینە دەرەوە، ئیترەوە دەرەوەی escape room ەکەیە. ئەمە escape room ەکەم لۆ پێشان نەدان لە بەرەوەی حەلەکان کەشف دەبی. باشە، ئەنگۆ وەرن بەخۆتان. حەلەکان کەشف بکەن دوو دانەیە یەکەم شت illusion museum ەکەیە یانی مۆزەخانە illusion ە دووەمی escape room ە ئە لەو بەشەیە بێکەوەنە escape room ەکە ئەگە ویستان ئەوە escape room ەکە دەبی پێش وەختە بێن حەجزکەن ینی حەجزکەن بڵێ کاکە ئەو ڕۆژە ئەمە دێین ساعتێک ساعتێک نیوە پێشتر دەبێت حەزیکان ڕقم تەلەفۆنش نووسرا ڕقمەکان دادەنەوە ڕسمیان دادەنی ما ڕقمەکان دادەن لە خوارێ ناونیشانەکەش هەولێرە لە قەشکەشێ لە دهۆک بەڵام ئەوەی escape room ەکەی تێدایە هەولێرە هەولێر ڕێگەی عەنکاوە باشە لە ڕێگەی عەنکاوە جادەی یاسین نەجار باشە ئەو جادەیە مزگەوتی یاسین تەهای ئەو جادە پێ دەڵێن یاسین نەجار مزگەوتەکەش ناوی حاجی یاسین تەهایە باشە لەو شوێنێ ئەوکەشتان دادەنم لینکی map ەکەشتان دادەنم ئەگەر نەتانزانی ئەوەی بە map بێتن. هاتینە کۆتایی ڤیدیۆکەی وادارم ڤیدیۆکەتان بەدڵ بێتن. وەڵا king ەکەتان کەت قوڕبەسرێ لە ئاخیر. کاکە وەرن ئەنگۆ وەرن تاقیکەنەوە بزان سەرتان ناسوڕێ. ها؟ ئەمن نەکردم بەڕاستی. ناکەی دەکەی؟ ها؟ چاوی داخست بوو. بەس سپۆنسەری کابرای bye bye. با ڕۆژوو ئەبن بەم ڕەمەزانە و بێلە چاو بێلە چاو بێلە چاو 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 لە ڕەنجی عەسر ئەڵێم ئاسانە نزیکی مەغریب ئەبمە عەرەبانە.